موزیک بۆ دیجەی ئەریا سڵام بۆ زاوای زاوا دووبارە حەمە تاقانە بۆ تەکەی دڵەکەی بۆ شاژنەکەی بۆ مەلەکەکەی حەمە تاقانە کاکە سۆرابی خۆشەویست بۆ تاقیبەی سەرچۆپی کاکە سۆراب بۆ خاتوونەکەی بۆ شاژنەکەی کاکە سۆراب بۆ مەلەکەکەی بۆ زەرەبان قەلبەکەی کاکە سۆراب دیسان بۆ هاوسەری ژیانی خۆی کاکە سۆراب بۆ بنەماڵەی خەزورانیشی کاکە سۆراب بۆ خاتوونە بۆ زاوا زەڕینە بۆ ئەرسەلان و بووکەکەی بۆ ئەرسەلان و تەگەی دڵەکەی دیسان بۆ سەرجەم شایەکە حەمە تاقانە بۆ بۆ کاکە سۆراب و بنەماڵەکەی بۆ سۆراب و بنەماڵەکەی حەمە تاقانە زاوای زاوا سۆراب گوڵباراندی کردووە ماشاءاللە کاکە فەرزاد مامۆستا حەمیدی قادری بۆ جێخەڵەکەی ئوستاد غوڵام بۆ نیشتمان پەروەرە جێگای خاڵی نەبێ. ئەو ئاکەشە تایبەتی پێشکەشە بە چاوەکان کاکە فەرزادی بۆڕیاری پێشکەشی. خاسێ جار بەوماگەی کاڵێ یار وەی خەرما نەیدا من یەشایە مەیلی تۆمێ کاڵێ یار وەی بەکەزیە نەوەدا من یەشایە مەیلی تۆمێ کاڵێ یار ئای بەکەزیە نەوەدا. کاکە سۆرابی خۆشەویست بۆ تاقانە پەریا کاکە سۆراب بۆ پەریاخان و چاوگانی پەریاخانم ئۆستا بوویە میکانیک بۆ باوکی کاکە پویا بۆ باوکی بەرز و بەڕێزی کاکە پویا بۆ زاواکەی بۆ تاقانەکەی بۆ خۆشەویستەکەی ئوستا پویا میکانیک ئەڵێ بۆ هەرچی کەس نازە نەفەس حەسای دەست شامپۆی بەس سڵاو لێ بوویای میکانیک ئوستاد پویای مکانیک لە شاری سنە خۆسوسی بۆ ڕەفیقەکانی خۆی ئوستا پویای میکانیک گوڵبارانی کردووە ئوستا پویای مکانیک بۆ میدیا مکانیک گوڵبارانی کردووە لەلێنی کاکە فەرزادی بۆڕێری خەڵاتێکی ڕاستاوە بۆ مامۆستا گەرو کۆڕەکەی بۆ مامۆستا حەمید بۆ سوڵتان فەرجی بۆ ئەنگێ سپاس دەکەم کاکە فەرزادی بۆڕێری ئەو بزی کاکە فەرزاد و مامۆستا حەمید بەخێر بێن سەر چاوم. دەی بنووسنێ لە بانێ کاڵێ گیان وەی کێلی گۆڕەکەمی منی شەهیدی ئاشقی کاڵێ گیان تخوا پەلکە شۆڕەکەمی منی شەهیدی ئاشقی کاڵێ گیان وەی پەلکایە شۆڕەکەمیە. دەنگ لە شارەکەی سمنان جێگەی خاڵی خاڵی نەبێ ئەڵێ خواش چی شدە چی شدە ئازیزم چی شدە سڵاو لێ. لە تەرەفی خۆمانەوە بەخێرهاتن لە کاکە سامان سامان چاوشین بەخێر بێ سەر سەران سەر چاوان. حەمە تاقانە کاک سامان بەخێر بێی سەر چاو حەمە تاقانە بۆ تەکەی دڵەکەی بۆ شاشنەکەی حەمە تاقانە بۆ پەریاخانم بۆ پەریساخانم حەمە بۆ دایە گەورە و باوە گەورە بۆ پێشاو و چاوەکانی زاوای زاوا بۆ ئەوی وا لە هەرسینە ئەچی و ژیان بەسەرە با بۆ پیروزبایی لە بوک و لە زا بۆ کاک خاڵۆ ئەرسەنە ئەڵێ پیرۆزت بێ ئەم شایە حەمە تاقانە زاوای زاوا بۆ کاکە لوقمان مدیری سداقەت فیلمی شاری مەریوان برای زاوا کاکە تۆفیق مامۆستا حەمید بۆ خاتوونەکەی بۆ تەکەی دڵەکەی لە چۆپیۆ کاکە تۆفیق بۆ خوشکە زاکانی کاکە تۆفیق بۆ ئامۆزاکانی کاکە تۆفیق بۆ تاقیبەی سەرچۆپی کاکە تۆفیق بۆ بنەماڵەی وەوی کاکە تۆفیق بۆ میوانانی بووکە نەخشینە کاکە تۆفیق بۆ چۆپی جەماعەت زاوای زاوا بۆ کاکە سۆران بۆ کاکە دلێر بۆ مامۆ ئەکرەم بەخێر بێ سەرچاوە سەرسام. ئای پاییزاتەوە برا گەڵا ڕێزانە پاییزاتەوە گەڵا ڕێزانە زولفی یار بەدە. پەرێشانە زولفی یار بەداوە با پەرێشانە زولفە خاوەکەت برا بیکە بە چوار باوەش زولفە خاوەکە بیکە بە چوار باوەش با مانگ دەری کەوی لە ژێر ئەوری ڕاوە با مانگ دەری کەوی شێرزا لە ژێر ئەوری ڕاوە. ئەی وەڵا. ژن شوت کریە برا تەرەفی ژاگریە ژن شوت کریە و تەرەفی ژاگریە لە خوام تەڵابە خانم چنۆنا بگریە لە خوام تەڵابە خانم یا چاوێشە بگیریە باشواکە و بمرێ برا بێش و بمانیە باشواکە و بمرێ بێش و بمانیە کۆتێ شڕامە بێم لە مزگانیە لێ پێش ڕامەوە بێم لە مزگانیە. مامەی زاوا مامە نەجمە ئەو خەڵاتە بۆ سۆسان خانم دیسان بۆ چۆبی جەماعەت مامە نەجمە دی بۆ ئەرسەلان و بووکەکەی ئەرسەلان و کۆترەکەی گوڵبارانی کردووە سڵاو لێ کاکە بێسان بۆ تاقبەی سەرچۆبی بێسەت گیان بۆ بۆ میمکەکانی بۆ سوسان خانم لە گەڕەکی چۆبی و گوڵبارانی کردووە کاک دووبارە بۆ میمی سەوسەن دیسان بۆ چۆبی جەماعەت ئەوەی سەیرەکە ئەوی بەشدارە دووبارە مامە نەجمە بۆ تاقبەی تاقبەی سەوسەن خانم بۆ چۆبی جەماعەت ماشاءاللە سڵاو بۆ کیگن. وەی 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 چی کردوە لە خۆی وەی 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 چی کردوە لە خۆی خۆی ڕازان یە زۆنەرمەیە بۆ شوەگولەکەی خۆی ڕازان یە زۆژاریار بۆ شوەگولەکەی. بەناوی کاکە عوسمانی مرادی، ئارمان مرادی، سامان چاوشین بۆ پیرۆزبایی لە بنەماڵەی زاوەوی سامان چاوشین دیسان بۆ زاوا زەڕین و بووکە ناخشینە سامان چاوشین خاندان مرادی بۆ ئەرسەلان و بووکەکەی سڵام بۆ بنەماڵەی مرادی سامانی چاوشین دیسان بۆ داروبەردەکەی هەرسین بۆ ئەوەی سەیرەکە ئەوەی بەشدارە سامان چاوشین بۆ مامۆستا حەمیدی قادری ئەڵێ بۆ پیازخۆرەکان بۆ ڕیەر سڵاو بۆی بۆ ڕیەری لە باوگێ. ماشینێ هاتێ وەی وەی باری هەنار ماشینێ هاتێ وەی وەی باری هەنار خۆزگەم بە ئەرسەلان زیرەدار خۆزگەم بە ئەرسەلان دەی وەی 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 چی کردوە لە خۆی وەی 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 چی کردوە لە خۆی خۆی ڕازاندیە سۆنەر کەڕۆ بۆ شوەگولەکەی خۆی ڕازاندیە سۆ فەرزان بۆ شوەگولەکەی. یا بڵە شەماڵێ داوایە زڵفی شێواوە شەماڵێ داوایە زڵفی شێواوە یارم مەیلەکەی جاری نەماوە ئەو شەمەیلەکەی حەریر جاری نەماوە دەی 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 ئامان خڕەگیانی تاقانێ دایەوە ئامان خڕەگیانی تاقانێ دایەوە بۆ لە حەنای من خانم یا چاوەڵایەوە بۆ لە حەنای منە بڵە چاوەڵا. ئەی وەڵا نەمری ماشەڵا سوڵتان فەرەجی دووبارە بۆ سامان چاوشین ئەو موتری شاری مەریوان کاکە فەرزادی بۆڕیەری مامۆستا حەمید بۆ سامان چاوشین و هاوڕێیانی ئەڵێ بەخێر بێ سەر چاو ئەمە گیان حەمە تاقانە چاومانی بۆم شان و شانی دەی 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 سوڵتان فەرەجی سڵام لە خەڵکی باشەرە بێرسین سڵام بۆ ئاسمانشینەکەی ژاوەرۆ. سڵاو بۆ ژاوەرێ سەربەرز. ئەی وەڵا. کورە بەینی بەینەڵا لایەق بەخانی.